ئەی سەیوان جێب دەها و بەندەی لە وشە و لە فیتەکەم یەک بەندێت بەدر نەبوو بیشتێنە شریتەکەم واز لە گۆرانی دەینەم فڕێدەدەم لاقیتەکەم بەندیش وەچی بلیاردیا لۆ ناو تاپی فیتەکەم جێب دێکاچی برادەر زانە باسی چیتەکەم بە خۆت زۆر باش دەزانی باسی نامەردیتەکەم من ناکەم باسی حیلت من باسی شخصیتەکەم گەر بەرەو ڕوم ڕاوەستی هەمنیش بالعەکسیتەکەم بشپڕیە ئەو حاسمانەی ئاخیری نەویتەکەم ئەگەر خۆت لەکن شێرە وەکشی لەی کەویتەکەم من بەوەی دڵم خۆشە سەر شۆڕنیم خۆم قیتەکەم گەر بە نامەردی مردم نەحلت لە لافیتەکەم نەحلت لە لافیتەکەم سوێن دەخۆم بەخوای گەورە و با کتێب و کەلامی ئینسان نەرچۆنێک بژی هەردەمرێ سەرنجامی هەموو کەسێ هەردەمری دەپێسرێتن لە خامی نەعزانم بۆ وەک جاران ژیان لە ماوەتامی پاکت بەسەر بێیاخی قەت ناژی بە ئارامی هەموو دەم بەرەغەمبارم بەخوای بەبەردەوامی سیبکەم لە دەست ئەوانەی ڕاتون لە لەگامی سوێن بێتن لەو کەسانە هەرگیز نەکەم سەلامی پاک بەسەر ئامانزیاخی نەما شعور و فامی پاش ملازە من دەکەن دەڵێ چەندە بێتامی وەختی دێتە بەرەو ڕوون دەڵێ یار تۆ برامی دۆستمی یان دوژمنمی بەخوای نازانم کامی واز بێنن لە دوو ڕووی ئەتۆ کەینە زەلامی هەر کەسێ دۆستی منمی زۆر دەگرم احترامی سنم خواردێ لا نادەم لەسەر ڕێزکەی خەیامی یەشێ لە ژیان یاخی بێ قەت ناگا بە مەرامی سەیوان بەریتانی تۆ دۆستمنی برامی یا کۆی خاڵ ئەحمەدی هەر بژی بە ئارامی بۆ ئەمەڕوان خاشیە پایەداری بێخوایە دەزانم سەر بەسامی دەزانم سەر بەس ئەو لاملان و لاملانە دبم لاملان و لاملانە دبم لاملان و لاملانە شێخوای دوو مەمانە زاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانە دبم ئەو شۆ دەست لەملانە دبم ئەڵە بژی مامەندی ئەژێ هەڵبەندمەندێک بژی سەید ئەوە تەوا مامەند ئای سوێندم بە ناوی هەڵای کە گەورە و بێشەریکی خەڵکی لە من دەپرسێ هەمە بە چ خەریکی شە ساڵ کشامەوە پاش بە یەک هەڵەی تەکنیکی لە گامیم قبوڵ نەکرد وەزحم کەتە باریکی زۆر جاران شێر و گورگم ترساندیە لە تاریکی دەڵێن سەگ بە وەفایە کەچی گڵاوەلیکی لە گامیم بکردبایە دەژیان وەچی مەلیکی ئەو کەسەی گەر لە گام بێ گەلەک باشە ئالیکی لەسەر حیسابی خەڵکی لەخوا تاگەر مەکسیکی لە خەفەتی دەیوسان خۆم کوشتێ بە پرێستیکی ئەوە حەما بەندۆیە نەکەی بچیە نێزیکی دنیان دۆدا گیر دەکا بۆچی خوتەی ئەمریکی کەس سەری لێ دەرناکە کووە و کونیە تاکتیکی کوردستان وەزعی تێکچوو عەرزت بجێم مالیکی سەیوان بەریتانی کوڕێکی بە تاکتیکی دەبێ بە جوانی بێڵێم کورە دەڵێی کوڕە مەلیکی جوانە دووبرۆی پەیوەندی لەگەڵ خەزی ئەمیلوتی سەر کوڵمەی دەرەوشێتن وەگەڵ ماسوو یاقوتی دەڵێم خۆزگەم بەو کەسەی کە دۆ لەگەڵی زووتی دەست هەر ناگرم لە باڵات ئادەم خەنەت تابوتی دەتاو خۆشەویستی یار کەوتومە بە نابوتی هەڵە لە کابرای مێردت بیبینم بە پەرپوتی حەیفە شەو تا بەیان لە پاڵت بێ بەڕووتی ناعەلە ماڵێ مێردت دیلی دەستی خەسووتی هەزار ماشەڵا جوانی بەپاک تۆ ڕووقاپوتی قاقا و پێکەنینەکەت خۆشترە لە فلوتی ئەگەر قەولم پێ دەدەی دێمەلات بە مەزبوتی دەتاو خۆشەویستی یار دەخوێنم وە فوتوتی پێم ود بۆ تەنیا ماسێ دەی بۆ زاڵم و تاغوتی هەتا دوو ماسم لێستان بە سەد شەرت و شروتی ماسی پیاو نەشادەکە وەک بۆلگاوە سلوتی سەیوان بەریتانی بۆی دەڵێم بە مەزبوتی یا کۆی خاڵ ئەحمەدی دەخوێنم وەکو توتی لە خۆشی مەڕەوان خاشی دەردەگرم وەک باروتی دەردەگرم وەک باروتی
ئای من بەخۆم ناڵێم شاعیر بەخۆم ناڵم نووسەرم ناڵێم شازی بەند بێژم نەمگوتیە کۆمپیوتەرم نەمگوتیە شێری ساحەم قەت نەمگوتیە شایەرم بەخۆم بەندان دادەنێم بێ مامۆستا و تیچە ئای کابرایەکی هونەرمەندم لایەنگری هونەرم قەت خۆم پێ گەورە نییە نیژوە چینگۆ بەشەرم کاتێ بەندان دادەنێم هەر دەڵێ جادووکەرم 2000 وەزن و قافیە دێتە ناو کەلەی سەرم هەر 5 دەقەم زەحمەتە هەتاکو دەبەم گەرم بەو بەندەی دێمە خوارێ دێڵێم کەلیمەی نەرم هەندێک کەس بە نامەردی خۆیان کردە برادەرم هەتا هەمبوو هەبووم بووم خۆیان کرد بۆ سێبەرم من نەمدەزانی ئەوان دڵخۆشن بە زەرەرم هەرچت کرد دەستت خۆشبی من پێ دەڵێم ئافرم بەس با بۆتان بمینێ لەناو نانەشی گەرم بەس بکەم قەتەڕ نابی کەسی کەم و بێشەرم سەیوان بەریتانی ڕێزی تۆ لەسەر سەرم دەبێ بە جوانی بێڵم هاوڕۆکە لەنگەر دەگرم یا کۆی خاڵە حەمەدی چۆن بەخۆ پێغەمبەرم دەبێت جوانی بۆ بڵێم دەبێت جوانی بۆ بڵێم لەحزوری دەکەم شەرم دۆستم مەڕوان خاچیە کورە کەوشێتەوە باسرم ئەگەر دوێنێ منداڵم ئەو ڕۆگەورە و هەراشم خدا بۆ خۆشایەدا ئەگەر خرابی یا باشم خۆشم خۆم باش دەناسم نەلاتم نەعەیاشم نەپانیایی دەمەرزم نەمحتاج نەعەشاشم ئەو عادەتەم زۆر باشە فێڵ ناکەم لەو گولاشم لەداخی دۆستی دووڕ و دایمە زەرق قاشقاشم لایە بەرەو ڕوومیزداڵن قسەی دەکەن لە پاشم بەعزێ کەس پێیان وایە ئەوە من شاش و واشم بەخوای لە دڵ سافی خۆم ئێستا دڵ هورد و خاشم چی بکەم بەلبەختی خۆمەم پێعاشەوە ناشم ڕۆژێک دەمرم لە برسان کەس دەی ناکە باراشم زەمانێک دەم بۆنیتم بێبەرگم بێ قوماشم کەس دەستی نەدەگرتم پێیان وا بوو غەشاشم لە سایەی خودای گەورە خاوەنی مڵشی کاشم ئێستا گورجێشی خەوتوم لەژێر پوش و پەلاشم هەر کاتێ دەستم بڕەوە هەژی دوشمن دەتاشم لە ڕێی بەند و گۆرانی دڕە کەوش و کڵاشم ئەگەر بەندان دادنێم ڕێگە شێوەی نەقاشم سەیوان بەریتانی من سوکەی کوڕی باشم قوربانی دیاکۆی بێ ماڵ و سەروەتی کاشم هێ من بەر لە شەیلێدا گریسانی مەڕوانی فێری تەقڵە و تەڕناشم بۆ ئەمە بەندۆیە ئەوشۆ بۆتە ولاشم هەرچێتش بە سەیوانە ڕەگوڕی شەی دەدراشم ڕەگوڕی شەی دەدراشم ئای دەمێ دێ دەمێنایە سەری لە من تێکدایە ئای لێدە لە گورنجی تۆڕێ دوارەی دێتە سەمایە وەی وەی بە گوڵەوانی بم ناشت تاقانەیدایە دێتەوە لە ڕێکانی عینێ بەرخە ساوایە ئەوڕۆکە هەڵمەدمەتێک سون حادی کامێرایە هەشت هێمنی مامەندی هەشت ساچی لێدایە ئاهێدار بێتن سەیوان بەریتانی لەبەر شێرێ هەڵایە لەبەر خاتری زەناوی ئەو ڕێگایم کوتایە دۆستم مەڕوان خاچیە برادەر نییە برایە دووبارە مامەسەید کێچکەت بدە بەولایە ئەو ئایفۆن چاردەی پێم بڵێ لە چێ هینایە ئەو ئایفۆن چاردەی پێم بڵێ لە چێ هینایە سەی سوئالی لێ بکات تو بیخوا ئەو خودایە ئای پڕوەدڵی خۆم خۆش دەوێ شیژە کوردەی نەشمیلە وەرە کوڵمت ڕاموسم لە لێوت دەینم شیلە بین و بینەڵا زوانە ماڵیان لە خاڵ دەلیلە خۆڵی بۆ بازن جوانە خامچی بۆ ئەنگوستیلە شادی ئای دەردە لە ماڵمانی ماشەڵا لێوێ جوانی بەو هەرزانیەی دەفرۆشی هێشتا دەڵێم گرانی وای وای بە گوڵەوانی بم زێدە لە حەدە جوانی هەلهێرەی لەسەر ژێڕم هەتا دەستە سلێمانی ئاهێدار بێتن منتک شازی کامێرەوانی لێی دەهێ من مامەندی لەسەر نزمێ دۆمانی هەمیش بە جوانی دێڵێم ئاڕۆ بەستە و حەیرانی مام سەید چاچی دەڵێ بەسی جزوەی قورحانی
بۆ ئەهلی بەریتانیای مەخسوس بۆ کاک سەیوانی دەبێ بەنەشەی بیڵێم بانەبتە بەرگرانی ئایەدار بێ مام سەید ئایەدار بێ مام سەید ناشوێ بڵێ نەیزانی هەدیەی کابرای مامزاوەیە ئەوم بۆ بێ ئەوم بای لەی مەڕوانی ئەوەی کە دەیدا بە من هەمووی غەم و ناسۆرە ئای لە ڕوخساری چاو ڕۆژە ڕۆژە مانگە یان خۆرە ئای هێرەی دەکەم بە قوڕگم هەر دەڵێ چاردە خۆرە سندم خواردیە بکڕم ئەو ساڵاس پێشی بۆرە دوایە دەستمم بەردووکەی چون ئەوێ کوڕادەی زۆرە بە نێو چیژان دەکەوم وەک کابرای نێو گندۆرە شادی مەڕوان خاچیە بۆ تۆی دەڵێم بەو زۆرە بەندی ئەمە بەندۆیە وەک ڕازی مەسل خۆرە دووبارە مەڕوان خاشی بۆ تۆی دەڵێم بەو زۆرە قوربانت بم خاشی برادرت چەند زۆرە لەحلەت دامازیاخی بێکەس و بێخەم خۆرە ئای هاوێسانی باڵای بم دۆستی بەڵەم لەیلیە لەبەر هەوتاوای دەمرم جوانە و مەحلومەی نییە خاڵێ لەسەر کوڵمیە هێ من مامەندی گوتێ من خۆشیویە ئایەدار بێسەی ئەو بەندەم ڕووی لەویە دە سارە بەندان دەڵێم دە ساڵە بەندان دەڵێم سوێندم پێ بەو ڕەبیە وەچی کاک مەڕوانی ئەو موبایل لەم نییە نەوحی موبایلەکەی من بۆ خوای گالاکسیە مەڕوانی سێزدەیە سوێندم بێ بەو ڕەبیە سوێندم بێ بەو ڕەبیە هەزار ماشەڵە جوانم بەژن و باڵای باریکە ئای ڕوخساری دەڵێی مانگە و لە ئاسمانی تاریکە ئای دڵدارم خۆشەویستم ڕحمێ بەمنی یاخیکە خوا دەکا باڵای تۆم بینامەوێ هیچی دیکە هەر کەس باڵای تۆی هەبێ بەخۆی پاشە و مەلیکە قەولە لە بۆ خواز بێنیت قەولە بێ مەخواز بێنی داک و بابت ڕازیکە بەعەبی ئەوسەم نەداتێ وایە بەنەعلەتیکە لەچی خۆشی دنیایە لا هەمووی بێبەریکە یاری من لەنجەی دەکا دەڕوا دەڵێی پەلیکە لەبەر سەر گوڵمەی دەمرم دەڵێی عەلەت تریکە سەرسیجی ساپولوسە بە کاشی سیڕامیکە شادی ئەمە بەندۆیە چاو لە ئامازیاخیکە سەیوان بەریتانی دەڵێی کوڕم پەلیکە یاکۆی خاڵە ئەحمەدی پایداری بخوایا خوایا بیم زرتیکا شادی مروان خاشیا بزوانی تصویریکا من بلنا شیله با پنزا و دعروفیکا من بلنا شیله تادت وعنی درجیکا شادی مروان خاشیا سولا مزیاخیکا خوابزان مروان خاشی لقل سنة شریکا بیم وقتی اسناعاتا کاتیات یا فیتیکا